ئەوە یەکەم شەهید نیە لە هەرێمی کوردستان بەداخەوە پێشینەی ترمان هەن وە خوازیارم دەزگا ئەمنیەکان بە جدی بێنە سەر خەت و هاوکاری یەکگرتووی ئیسلامی بن و ئەو پارێزەرانە بن کە داندراون بۆ بەدواداچوون بە کەیسی دکتۆر شەهید و شەهید هۆشیار و باقی ئەوانەی تری کە لە پایەتەختی هەرێمی کوردستان و لە پارێزگاکانی دیکە شەهید کراون تیرۆر کراون چیتر ئەو دەستە ڕەشە بە ئازادی هاتوچۆ نەکا لە ناو هەرێمی کوردستان، لە پایەتەختی هەرێمی کوردستان و لە سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان، بۆی کە هاوڵاتیان و لایەنە سیاسییەکان ئازادانە کاری سیاسی خۆیان بکەن و هەرچی کە بە حەقی دەزانن لە جەوێکی ئارامدا ڕایبگەیەنن بە بێ ئەوەی کە هەڕەشەی تیرۆر و تۆقاندن و ئەویان لەسەر بێتن. خوازیارین کە ئەوە دوایین خوێن بێ بە ناحەق دەڕژێ لە هەرێمی کوردستان و ئەو خوێنانەش هیوادارم کە بزر نەبن. دەزگا ئەمنییەکان بە دەرەجەی یەکەم بەرپرسن کە بە تایبەتی لە کەیسی دیکە ڕایانگەیاندووە کە هەولێر کۆنتڕۆڵ کراوە بە هەموو کوچە و کۆڵانەکانی بە کامیڕای چاودێری، خوازیارم ئەوە بە فعلی، بە عەمەلی جێبەجێ بکەن کە بە زووترین کات ئەو بکوژانە بە خەڵکی هەرێمی کوردستان بناسێنن.